و جوانترین شتیش کە ئەمە دەرخا کە شتێکی شتێک هەیە لەناو ئێمە یەکە و ئێمە دەکاتەوە بە یەک، بەڵام نادیارە بەڕاستی. ئەوە بوو کە لە ڕۆژاوا ڕوویدا، ئەو حاڵە بوو کە خەڵک گرتی. ئەوەی کە لە ڕۆژاوا ڕوویدا ئەوە لە ڕاستیا خۆپیشاندان نەبوو و هەمووتان دەزانن ئەوەی لەوێ بووبێت دۆخێکت گرتبوو، دۆخەکەی ئەوە نەبوو بچی داوای خۆپیشاندان بکەی، وەکو بۆ نمونە خۆپیشاندانەکەی بەردەرکی سەرا یەک تەحەڕوش لەناو خۆپیشاندانا نەکراوە. بۆچی؟ چونکە هەر کەسە لەناو خۆیان بوو، یانی دۆخێکی ڕوحی تەواو بۆ خۆپیشاندانە، وەکو خۆپیشاندانەکە نەبوو کە گوڵە بەڕۆژەت دەبن لەبەر دەرکی سەرا بۆ ئەوەی دەسەڵات بڕوخێنی. ئەو یەکدەنگییە کە هاوارەی کە هەیە، ئەو هاوارەی لە ڕاستیا ئەوەیە کە لەناو ئێمە یەکە کردی. ئەوەنە ئەو تۆنی دەنگە گوێی لێ بگرنەوە، ئێوە ملاحەزەتان لەوانەیە نەکردبێ، ئەو تۆنی دەنگە گوێی لێ بگرن بزانن یەکێکە ئەمە هاوار دەکا یا چەند ملیۆنێک خەڵکە هاوار دەکا. ئەمە بۆ چاودێرێکی ئەوروپی یا بیرمەندێکی ئەوروپی کە چاودێری وەزعی کورد بکا لە ڕاستیا لێی تێناگا. ئەمە پارادۆکسە. ئێمە چۆن بە کۆمەڵی خێڵی پەرتەوازە و ململانێ لەسەر دەسەڵات دەکەن دەیان بینی کە چی لەویا وان، یانی ئەمە فعلەن پارادۆکس دروست دەکا. ئێمە نە ئەی باشە ئەمە ئەگەر عەشایەریە بۆچی بڵێن لەو لەحزە ئەوانەی کە دژی یەکن ئەسڵەن لەو لەحزە بوونەوە بە یەک؟ بۆ نمونە پارتی دژی ڕۆژاوا. ئێ باشە لەو لەحزا چی بوو؟ خەیر بوو ئاڤا میدیا بوو بە زمان حاڵی ڕۆژاوا؟ لە پڕ یانی دەتوت بە هاک کراوە، بەس فعلەن ئەمە هاک کراوە، بەس لە کوێوە هاکێکی ڕۆحی کراوە، یانی ئەمەی کە لە ناومان هەیە دێتە دەرێ، ئەوان ئەوەی ئەوی تر نەفی دەکاتەوە، ئەوی تر کە ئێمە دروستمان کردووە بۆ ئەوەی لە ڕێگەیەوە پێناسەی خۆمان بۆ ئەوانی تر بکەین کە عیبارەتە لە حزب و لەمەی کە هەیە، یانی بۆ ئەوەی لە دنیا هەبین. بەڵام ئەمە کەی دەردەکەوێ؟ کاتی ئەو دنیایەی کە ئێمە دەمانەوێ خۆمانی نیشان دەین کە ئێمەش وەک ئاوا هەینەوە تا ئەم شتانەمان هەیە ئێمەش هەین، ئەو دنیا دێ لە ناوت دەبا. لەو لەحزا ئەوەی کە نادیارە دێت و نایەک دەکا. دێت کەسی لەگەڵا نیە بەڵام بەرامبەر شتەکان، بەرامبەر سیستەم، کۆی سیستەم دەوەستێ. لە ڕاستیا ئەوەی لە ڕۆژاوا کرا وەستان بوو بەرامبەر بە کۆی سیستەمی ئەو سیستەمەی کە هەیە. کێ وەستا؟ شتێکی نادیار وەستا کە هات لە ڕێگەی ئێمەوە ئەو هاوارەی کرد کە وت هاوارەکەی کرد تەواو و لە ڕێگەی ئەوانەی کە لەناو ئەو جەنگا شەهید بوون خۆی نیشان دا و ئەمە کوردبوون لێرە هەیە.